ئەمە من چەند ساڵ تریش هەبووە، بەس ئەم ساڵ ئەوە دووەم جارە. ئەنجا ئەوە کەندێک هەیە لەوێ، ئەو کەندێ چاکی ناکەنەوە، دوو سێ جارە قایمقام دێ چاکی کاتەوە، خەڵکەکە تێسێکی داتەوە. زیانەکەەوە تا بڕە پڕ ناو ماڵ بۆتە فەرش و قاڵی و مۆکێت و قەنەفە و دار و بەرد و هەموو وێران بووە لە ژوورەوە. ئەو لافاوە چی گۆتی بەخۆی لێرە هیچ بارانەک هەر نەبارێ بەو نەوعەی کە ببتە جێی لافاو و ئەو شتانە بی، بەس فەقەت مەسەلەن ئەو ڕێڕەوی ئاوەکەی گۆڕدرایە لەبەر هەندێ ئەوە بووە، یعنی ئاوەکە خڕ بوویتەوە زیاتر هاتە ناوێکان دەنا ئەگەر تۆ برێ ئاوەشی وە بارانە شوارە لێرە باری بی ناوەڵا هیچ بارانێک نەباریە تقریبا وەڵڵاهی لە ماوەی لەوانەیە 5 دقە کەمتر ئاوەکە هات هەم لەوانەیە 6 7 سیارەیە هەم بردە لێرە لەو لێرە هینایتمانەوە. وەشی وەتی ئەوە دەبینن وەزعەکە کووە، تەماشا و پێشی سەیارەی دەعامی سەیارەی ئەم شکا سندوق هەر نابتەوە، ناو سەیارەی پڕ ئاو بووە، ئەو زیانەکانی ژۆری ئەوە هەر هیچ، هەموو کومبار و ئەو مارە هەر هەموو یعنی هیچ مارێک نەمایە، مەسەن ئاو نەچوو ژۆری کومبارەکانی هەموو عەدم نەبووبی. ئەوە دووەم جاریشە لەو سار تووشی ئەو وەزعەی دەبینەوە. کارەکان ئەوە لە بۆ ڕێڕەوی ئاوەکە گۆڕدراوەتەوە، هەر ئەوەندە فەقەت هیچ شتێکە نابینم. هەندێک خانی تەزاوز لێ بکەن دروست کراینە لەبەر هەندێ مەسەلەن جێی ئاوەکەی کە پێیدا دەڕوا جێی کە ڕووبار و پێشتر کە بەستە ڕێیەکەی گیرایە کرایتە دەست و دەپەڕنەوە ئاوەکە ناچارێ چێوە بڕوا ئەویش خۆ ئەوە نییە ڕێی خۆی دەکاتەوە بەجێش کەداچێ غێر دێتەوە ناو ئەو لایە هاتەوە ئەو بەرەی. جاری دی دیسان سارەمان عەدم هی زاواکەم هی خۆمان مار و کۆمبار و هەموو چتم وێران بوو ئەو جارەش کۆمبار چت وێران بەس سارەکەی خۆمان باشتر بوو ئی زاواکەم ئەوە تێستاش وا عەدم بووە فەقیرەی ئەوە دووەم جارە تا ئێستا هیچ ئەوەی مایان نەکردووە قەرەبوویان نەکردووە کەس نەهاتێ برێ ئێرە ماریشتان لە کێیە. هۆکاری ئەو لافاوەی ئەوەی ئەو مارانە لێرەنە پێشی دەگرن وەشی بەنداوەکە لێرە دەکە بەنداوی هیراستی هیچ دەنا هیچ مشکلەیەکە نییە. ئەوە چەند سارە ئەوە سار دووەم زارە ئەو نەوعە لافاوە ڕوو بدە ماقولە وەلا زیان سی زاردی هەردوو سیارە ئاو بردی ئەو زارە ئەوە ئاو بردیتی کاکە زاردی هەش وەرەقەمان لە تەکسیدا کاکە مەچینەمان لە سەدانە گێڕمان لە سەدانە هەتا ئێستا یەک بەرپرسەکی حیزبی و حکومی و ئالی و مەدەنی نەیگۆتێ کاکە زەرەرەکەتان چەندە و قەرەبووتان کەینەوە. هیچ بەرنامجەکی وا تۆیان نییە نە بەرگریەکی شارستانی هەتا ئێستا ئیلا نشتم دیتە شورتەی قوڕ بەسەر چی پێ دەکرێ بە سیارەی کاکە هیچ.